دڵنیابی لە چۆنێتی ئەو بەرنامەی کە دانرابوو بۆ سەنگەر ڕێکخستنەوە و سەنگەر سازی و خۆمانیش بە کەم و کوڕەکان ببینین و ئەگەر لە شوێنێک ئیشەکان باش کرابێ دەستخۆشیان لێ بکەین گەل لە شوێنێکی تەواو نەکرابێ پلان لێ بکەین بە ئەوی تیمی زیاتر دەست بەکار بن فینسی سەنگەرەکانی شماکردجی دڵخۆشکەرە هەمووی هاوکاریە بۆ هێزی پێشمەرگەی کوردستان هەمی هاوکاریە بۆ پاراستنی خاچی کوردستان هەمووی هاوکاریە بۆ ئەوی پێشمەرگە ئەو شوێنانی کە کۆنتترۆلی ئەک پارێژراو بێتە بتوانێت هەم شوێنی حەوانەوەی هەبێ هەم شوێنی شەڕکردنی پرۆسی چاکسازی لە ناو هێزەکانی پێشمەرگە لە ئێستایان نزیکەی ئەو بۆ بیزلی وا ئەچێکە لە وەزارەتی پێشمەرگە لەژێر چەتری وەزارەتی پێشمەرگایە پشتیوانی یەک و دوو ئێستا لەسەر وەزارەتی پێشمەرگە ئەو دوو لیوایی کە بڕیار بوو دروست بکرێت دوو لیواکە تشکیلەکەی تاوا بووە هەموو ڕێکارە هوەرەکانی کە پەیوەستە بەوەی لەگەڵ عێراق تەنسیقی تاوا بکرێت کراوە و لیوایەکی وەزارەتی پێشمەرگە نەقلی وەزارەتی بەرگری عێراق کراوە ڕەنگە هەنێ شتی فەنی تری مابێ ئومێدمان وایە کە هەرچی زووە ئەو لیوانە بچنە شوێنی واجبی خۆیان بۆ ئەوی بتوانن ئەو ئەرکەی کە پیان سپێراوە لە ڕووبەڕووبوونەوەی گروپی تروریستی داعشە سەرکەوتوب هەموومان نەزانین کە شەڕی ئێستا شەڕی تەکنەلۆجیایە پێشمەرگە پێویستی بەوەی لە ئاسمانی شەوچاوی هەبێ ئێمە داوامان لە دۆستەکانمان کردووە کە درۆنی پشکنینمانە بێ ئیسیتڵامانە بێ ئەو چاوە بۆ پێشمەرگە زۆر زەرور دووربینی حراریش ئێمە بەردەوامین لەو ماوەیە سەرۆکایەتی هەرێم بە سپاس ئەوانێ نزیکەی 60 کامێرەی بۆ دابین کردوین وەزارەتیش خۆی بەردەوام ئەکرێ بەڵێنیشمان پێدراوە لەلایەن دۆست و پشتیوانەکانمانەوە کە بۆمان دابین.